بەردەوام دەبین هەنار دەچینە کۆتاتۆر لە کۆتاتۆر باسی ئەزموی گەنجێکی بەهرەمەندەکەین هونەرمەندێک دەکەین گەنجێکی کورد دانیشتووی ئوسترالیا ساڵانێکە لە وڵاتە ئەکتەرە و لە بواری نواندنی سینەما کار دەکە و هەروەها بەشداری چەندین فیلمی کردووە و هاوکاتیش چەندین خەڵاتی لە بوارەکانی هونەریدا وەرگرتووە بەڵێ دیارە ئەم گەنجا تواناو لێهاتوویەکانی وای کردووە کە بانگێشتی هۆلیوود کرێت لێستادا لە ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا کەوا بڕیارە هۆلیوود ساس بکرێ و ئەنجام بدرێت ئەم گەنجە بەڕەسمی داواکراوە و بانگێشت کراوە ڕێل ڕۆمان ئەو گەنجێ و ئێستا ڕاستەوخۆ لە سیدنییەوە لەگەڵمان ئامادە دەبێت کاگرێل ئەم کاتت باش بێت دەمانەوێت زۆر سپاس بۆ ئامادەبوونی بەڕێستان کاگرێل ئەزموی گەنجێکی کورت لە بواری هونەریدا لە وڵاتانی ئەمریکا چه هەستێک دەدا بە تۆ تا چەندە وەکو گەنجێکی کورت توانیوتە توانە هونەریەکانی کورد بە ناوی گەنجانی کوردی شەوە نیشان بدەیت یەکەم شت هەرویستم زۆر دەستخۆشیتان لە یەکەم بۆ ئەم فرسەتەوەڵامن وەڵا ئیتر بڵێن چی من 15 ساڵە بە دوای هیوایەتێکم ئەو هیوایەتە بواری ئەکتەریە ئیتر لە وڵاتی ئوسترالیا وەکو خۆتامەتان چەند فلیم و شان و هەڵقاتی تەلەڤیزۆنم کردووە وا بووم بە 28 ساڵ ئیتر گەیشتوومەتە شوێنێک کە توانیومە ناوێکی بەخۆت دروست کەم لەم بوارەیە ئیتر بەو ناوەوە خەڵاتێکم وەرگرتووە ئەمساڵ کە هانیوە یا یارمەتیم با بڕۆم لە هۆلیوود خۆم دامەزرێنم وەکو ئەکتەرێک خۆم کوردیەکەم شتێکی وا مهم نییە بەڵام لە بارە ئینگلیزی و شتا زۆر بەخۆتم ئیتر چەند ساڵە بە دوای هیوایەتەوەم ئیتر خۆشبەختانە توانیمە وەکو کوردێک لەم وڵاتەوە حەزەکەم وەکو کوردێک لە هۆلیوودیشا ناوبانگ بێنم بۆ ئەو چەند ساڵە کە خۆم هیلا کردووە بۆ بوارەوە بەڵێ بۆ هیوایی سەرکەوتوو بیت ڕەهێڵ تا ئێستا لە چەند فیلمە بەشداریت کردووە تەسەورەکەم لە دە فیلمی سینەمایی بەشدارم کردبێ لەم وڵاتە لە دەوری 12 13 هەڵقات دوانیان هی هۆلیوودی بووە لەم ساڵی پێشوو کردم ئیتر خەریکە گمە شوێنێک کە لە هۆلیوودیشا ناوبانگ دەرەکەم و ئیتر ئەوە زۆر شتێکی باشە بۆ من کە ئەو هەموو ساڵە بە فیڕۆ نەڕۆشت و توانیومە بگەم بە شتێک باشە لەو فیلمانەیە کە بەشداری و کردووە زیاتر لەسەر چ ئاستێک بەشداریت کردووە دەورانی کە دراوە بە تۆ چی بوون بەڵێ وەڵا لەبارەی شانۆیە زۆر ئەنواع دەورم بینیوە دەوری ئیتاالی و ئیسپانی و ئایریش و لەبەر سەرود شوکلێکم هەیە کە زۆر بۆ مجموعەیە وڵاتان ئەتوانم دەور ببینم بەڵام وەکو لە فلیم و هەڵقاتی ئوسترالیا بە زیاترین دەوری شەرقێکی ئوسترالی وە خەڵکی سووریا خەڵکی ئەفغانستان خەڵکی عەرەبستان بەداخەوە زۆر دەور بۆ کورد نانووسرێ بەڵام ئەوەش خەریکە بەرەبەرە ئەگۆڕێ فلیمێکیان کرد لێرە کە بەشدار بووم تایە لاپەڕەیەکی کوردی تیا بوو بەڵام من هەر لە فلیمەشا دەوری ئەفغانیم بینی بەڵام چوار ئەکتەرێک کوردیش لێرە دەوری کوردیان بینی بەڵام ئیتر خۆشە کە نووسەر و دەرهێنەر و کوردوانە بەرەبەرە کچێکیش هەیە ناوی کوردوین ئەیوبە ئێستا لە فستیڤاڵی ئەڵمانیایە باشترین کورتە فلیمی بردو نازانم ئەزانیاننا بەڵام ئەو کوردانە لە دەوروبەری وڵاتان خەریکین لە بواری سینەما و فلیم سازکردنا ناوێکی بەخۆت دەرەکەین ئیتر خۆشبەختانە بەردەوام بێ ئەوە زۆر بۆ هەموومان باشە وەک کورد باشە کاگرێل دیارە باست لەوە دەکەیت کە چەندین گەنجی کورت لە بواری هونەریدا لە وڵاتانی دەرەوە لەسەر پێی خۆیان وەستاون و چەندین کاری هونەری ئەنجام دەدەن بوونی گەنجە کوردەکان لە بواری هونەریدا لە وڵاتانی دەرەوەدا تا چەند دەوا دەکات کە هونەری کوردی بە دەرەوە بناسرێندرێت چۆن کار لەسەر ئەمەش دەکەن ئایا هەنگاو بۆ ئەمەش دەنێن لە داهاتوودا بەڵێ بەڵێ ئەوە ئیتر خۆیە بێ ناوەکە دەرخەی لە پێشە ناوێکی بەخۆ دروستکەی تۆزێ قوتت هەبێ لە ژێردەستا بۆی لە ئینگلیزیا پێڵێن فاندینگ ئەمە یعنی پارە سازکردن بۆی بتوانی فلیم و هەڵقاتەکە جێبەجێکەی ئیتر کە گەشتیتە شوێنێکی لەو بوارەیە تۆزێ قوتت دروست کرد ئەتوانی چیرۆکی کوردی چیرۆکی گەنجانی کوردی ئێستا کورد لێرە ئەبێ پاڵی بنێ ئەبێ پێی بڵێ ئەمە شتێکە لە تواناتایە ئەگینا ئەمەلیان بەخۆیان نییە بڕۆن بە دوای شتێکی ئاوا مهمە ئەبێ پاڵیان بنێ بڵێ نا تۆ کوردی وەکو ئەو بەشەرانە
انواع افريقي و تشاينيزي و اما اتوان بيكن اما جتوان بيكن به پالی یک تری بنین با آنها. بله، ام لبواری فیلم ساز کردند لسر کردو چیروکی کردو با گنجانی کرد. آنها تر هان بن دست پیاد کن. آو پیوسته هر بار دوام خومن با قدرت کن لبواره. آبای او توانایی من بنه بتوانیم فیلمی خومن بنویسیم و او پاره میلیون ها دلار من بنه بتوانیم او فیلم آن ساز. باشه. رهل تو لیرا پیشتر جیاو دیا خود هر لبه لدایک بود تو لیو جیاوید اما او بپرسم بشوی که اکادیمی چویتا تناو بواری فیلم و سینما و یا خود وکو حزو خولیه اکشویتا تاو اگر لیرا جیاوید پیشتر لیرا هیچ بشوی اکادیمی خویندن کردوا؟ والا من لحزار و نو سو نو سی لدایگون لنو تو سی لدایگون لکردستان لدایگون لسلیمانی اتر دوری دو سال و نیو بوم سه سال بوم چون با ترکیه لترکیه سالک وستاین بای انترویو لگل یونایتد نیشن بکن وکو رفیوجی درچین لجر خورسای صدام حسین لو کاتانه اتر لدوری سه سال و نیو چوار سال گشتوم اتا استرالیا خوم هستم با قوته کردو لو بواره خوم با دوای او اکتریه چون هیچ شتکی اکیدیمی و شتکی و مهمم نکردوه کب گنبم مرحله هر بتوانه و با خوشویستی با او بواره توانیم بگنبم سرکوتو بونه استان بله بلان دوسی جاهاتو متو کردستان بله لکیو چون دسته پی کرد که یرمتی درد بو که بتوانی بچیتا او فضایه و والا که گنج بوم دوری سیانگزه سال بوم با باک مو دایکم موت وتم من حزم لم بواره باکم منای روف امین عبدالرحمن و دایکم مریم محمد عبدالله ایتر هر دوکان و تیان المهم برو بدوای خوین نکو بکر ایتر اما خلاتی رقمی که خویند نه برو پی خوینه ایتر لولا شو چیه که بی که اگر دلو با وفراوانه بی منی جوتم بسر چاو خویند نکم اکم مکتب انتوا کرد چوشم با جامعه و هنشتم خوین لوی بلام خوشویستی رقمی اکم او بواری فیلم ساز کردن و اکتریه بود. ایتر خوشبختانه توانیم باوسر کوتوبونه آوانیش بزن که او کاتم بفیران رویشتم. بله. باشه. رهال دیارا کاته که وکو گنجی که کرد بانگشتی هولیود کرایو ها کات بجداری چندین فیلمت کرد و چندین خلات لبوار هنری که دا بده سیناوا. اما تا چنده لسر بابلین استی تاک کاریگری هبوا بو درخستنی توانا هنریکانی هنرمندانی کرد ام استی تو هکاریک بید بو اوی که در هینرانی ولاتانی دیکش بروایان بتوانا هنریکانی هنرمندانی کرد هبید چه کاریگری یکی بجهش تو الام رواوا؟ والا اتر استال باره روجنامو انترویو ها لأسترالیا و لأمریکا و لأستال دو روجنامه گورترین روجنامه هالیوود لسر من که او خلاتم بردو نوسیان کره کی کرد ام خلاته بده سینا ایتر هم با هالیوود شده که تازه ها هم با کردستان کوی زور کرد نبینین لهالیوود ها او کشته کی وا دست پیه که کشته کی وا ابین ره با گنجه کی کرد یعن خلقی حس که فلیم سازی فلیم به کرد به ایتر هسته که کشته کی وا ابینی که لطوانای تو شاهه ها هسته که منیش که او خیالم لحاتو تا دی مجموعه خلقی گنجی کردی وک منیش اتوانن برون بدوای او هیوایتا ایتر بلام رقم یک مهمی اوه ببین ره که کردیک اتوانی امب که استا قط نبینین قط کردیک نبینین لو بواره یا امش حس ناکین کرد لو توانای اتوانی سرکوتو بی بلام که کردیک ابینی استا لو روجنامه یا شتکی وا ابینی که ریال رومان بن کردیک لکردستان عراق لدایک بو هاتو با ملاتو وکو رفیجی توانیویتی ام سرکوتو بونه بدز بینه ایتر اونه تری جهانی کردی تریا برون بدوایا میا ایتر او ضرور تنیشتر نازم اگر او پرسیاره کتا بلا راستا اتوانی بلین وک خوی والا مکد دینه و کاغریال دستکانت خوش بی کاغریال تا چنو کو گنجی کی کرد توانیو تا او مینتی و ازارانی که لا کردستان که کرد پیاده پری و هرچند لونه تو نجیابتی بالام همو من هر یکی گلیم مگر لو فضایش لو دنیاش آن نجیابتی لو کاته بالام لیان دیکو باک من و آنی خدمت کسکار من بو
بو کاتاتیا پرینو بشی خوان مینتی هبوا تا چن توانی تل رگی سینما ام مینتی و ازارانی کورد بگینید با جیهان بو شوانانی که تو ایشت تیا کردو تا چن توانی تا او در هنرانی که لوی هن بتوان فیلمی که هر چونک به لسر هرمی کردستان لسر مینتی کانی کورد بکن بله پرسیاری که زور جوانه به هیوادارم بتوان به کردی جوان شرحی کم ویستم او قصه او تو زور جوانه و تو او شتانه چین که لگل دایکو باک آجد هرچنه که 3 سال و نیو 4 سال من هاتو مت سیدنی استرالیا لبروی لگل دایکو باک ما جیام و لبروی لکلتوری کردی آجیام لملاته قط او ناراحتیانه دائما لنا او ناراحتیه اجی لبروی او ان لسر کول یعنی لسر شان یعنی او ناراحت یعنی که اوان خویان بینی یعنی ایتر توش لگل یعنی تیگه لگل یعنی بم اکسپیرینس اچی تا پیشو بلام وکو کرد اوی با قوتا که اونا ناراحتی و ناخوشی من بینی و که لدورا پیشکش یکی ناخو اتوانی دورا که ببینی اتوانی بدلو بدلو کی قرصو یعنی اگر ناراحت اگر دورکو ناراحت به اتوانی زور جوان او پیشکش که اگر دورکو شتکی ناخوش ببینه یعنی شتکی خوشیش ببینه یعنی دائما بدله کی بقوتو او دوره ببینی یعنی اتر اوش توانی ما وکو کرد یارمتی منی یا جوانتر دوره که ببینم جوانتر پیشکشی کم او دورانه ای بینم بله بو هیوی سرکوتو بیت سپاس رحل رومان اکتری سینمایی سپاس بو آمده بونت به هیوی سرکوتن با تو